دەکەم نامێ ناوەکەی بینم جەماعەتی لەگەرم دانە ئێزدیم لەگەردایە مسلمانیشی بەگەدایە باشە مامۆستا پرسیارێکیان لەسەرەوەی کە پێشتر ڕووداوە ڕوویدا ئەمن بخۆم کەسایەتێکم مەیە قبوڵم نییە هیچ کەسێک قسە بە دینەکەم بڕێ و دین و سیاست تێکەل ئیشەکی ناکەم برا عەرەبێکمان بسڵمانە قسەی بە ئێزدیەکان گوت ئەمنیش قبوڵم نەکرد پێشەوەی ئێزدیەکان برن قسە بە دینیم بڵێنەوە ئەم بەجواب هاتم تقریبا ماوەی 6 مانگ دەبی قسەم لەگە ناکە لەسەر ئەندی برا شرینەکەم من نازانم بۆچی بەجواب هاتیتە نوێتی جەنابت نازانم مەبەستت ئەوە بۆ ڕای نیەتم ئەو قسەی بە دینی وان گوت ئەمن پێشتری شتەکەم دیتبوو جارشکە ڕوویدایە ئەوان ڕاستەخۆ جون بە پێغەمبەر و یان بە قورئان دەدەن دەستە خۆش بە تۆ زۆر باشت کردووە خوای گەورە لە سوورەتی ئەنعام فەرمێ ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم تۆ نابێت ژوێن بدەی بە موشریکێک بە یەزیدیەک بە هەر دینێکی تر طبعا ئەمە هەر جارێت جنێودان خۆی دروست نییە جائز نییە باشە ليس المؤمن بالطعان ولا اللعان ولا الفاحش ولا البذيء ئەمان گشتی فەرمودەیە ئەم ئیسلامە یعنی کوتلەیەکە لە ئەخلاق و لە جوانی تۆ نابێت ژوێن جنێی پێ بدەی کە جنێودا ئەویش جنێو بەخوادا عدوا بغير علم ئەنجا ئەمە هیچ علمێکی پێ نییە ئەمە واپڕ کراوەتەوە کە ئیسلام تیرۆرە کە ئیسلام هاتووە بۆ کوشتنی مرۆڤایەتی و خوای پەروەردگار کەسێکی دڕندەیە والعیاذ بالله بۆیە ئەوش هەڵەسێ پەرچەکردداری زۆر ناشرینێ بێت بۆیە ئێوە لە شوێنێکان مادام ئەوان محارب نین قسە بە دینەکەتان ناڵێن محارب ئێوەش بۆچی قساڵێن کاکەگیان ئێوە هەستن بە ئەخلاقی جوانتان ئیسلام ئەو ئیسلامە جوانە پیشانی ئەوان دەن لعل وعسى ان شاء الله وانش مسلمان بن براکەم ئەو هەموو خەڵکێکەوە لە ئەوروپا و لە ئەمریکا و لە ئەمریکای لە ئاسیای شەرقی و غەربی ئەمانە مسلمان بوون لە ئەفریقا لەو شوێنە دوورە خەڵک مسلمان بۆ چی شتێ وای لێ کردووە سەرنجی یعنی کەسێکی ئەخلاقی مسلمان وای کردووە سەرنجیان ڕاکێشێت براشرینەکەم تۆ لەگەڵ من لەم شاشەیەوە جنێو بم کێ فێری ئیسلامە بێت ئەڵێ ئەمە ئیسلامە نامەوێت باشە لە مزگەوتەکەی خۆما زوڵم لە خەڵکەم لە بازار زوڵم لە خەڵکەم ڕەفتاری ناشرین بنوێنم خەڵکەڵێ ئەمە ئیسلامەکەیە کەواتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خۆی هات فەرمووی ئینەما بوعیثت لأتمم مەکارم الأخلاق کۆمەڵی ئەخلاقی جوان هەبوو هە لە سەردەمی جاهیلیشا هەبوو فەرمووی من هاتوومە ئەو ئەخلاقانی کە ناتەواون تەواویان کەم ئەخلاقێکە ناشرینە لای بەرم و ئەخلاقێکی جوان بێنمە شوێنی ئێوە لە هەر شوێنێکن ئێستا کاکەم من شوێنی ئیشەکەم خەڵکێکەیە مسلمان نییە بەڵام من وەکو مەقولەیەکەیە زۆر جوانە من خۆم لەسەر ئەوە ئەڕۆم و پێویستە هەموو مسلمانێکیش ئاوا بڕۆ ئەفەرمی عاملی الناس بأخلاقك لا بأخلاقهم معاملەی خەڵک بە ئەخلاقی خۆت بکە نەک بە ئەخلاقی ئەوان باشە قوربانگیان یعنی کاتێک تۆ کەسێکی خراپ بەرامبەر ئیشەکە تۆ هەستە وەکو ئەخلاقێکی جوان نەریتی و دابی نەریتی خۆت وەکو مسلمانێک ڕەفتاری لەگەڵا بکە حتمما ئەویش پەرچەکردداری خراپی نابێت سلام عليك عليك السلام ورحمة الله چۆنیت سەرچاوم بەڵام کە جنێوتدا ئەبێ چاوەڕی جنێو بکەیت هل جزاء الإحسان إلا الإحسان قسەی باشکە گوێ لە باش ئەبێ قسەی خراپکە گوێ لە خراپ ئەبێت مامۆستا گیان وەڵی ئەمن زۆربەی کات هەوڵمدا جوانترین سیفاتی مسلمانانە پێنیشاندەم حتا یەکێکیان جارێکیان داوای لێکردم بێتە خوتبەی یەک لەو شارانەی کە لە ئێمە نزیکە لە شوێنی ئیشەکەمان گوتی دەمێ بەس بێم تەماشاکەم بەس مامۆستا چونکە لە عەرەبیدا ئەمە زۆربەی کات بە عەرەبی قسان دەکەین وشەی برا یان ئەخی زۆر بەکاردێنین زۆر جا غەڵەت دەکەم لە بەرامبەریان تاوانبار دەبم بەسبەت بە غەڵەتی ئەوە طبعا واذكر أخا عاد إذ أنذر قومه خواهي وركل القرآن باسك عند لزانان أفرمون أما أخوي نسب بوا وكو خزماتي بوا هندك أفرمون وكو إنسانيت بوا تو مادام وكو برا بانجي نكي براي مسلمانيتي شكر إنما المؤمنون إخوة تنها إيمان داران ناوية كابران باشا بلام أجر شتيك بي وكو عادتك سر زاركي بيت راحت بيت إن شاء الله لسر وقو نحبار نابي براكم مامۆستا پرسیارشکە دەربارەی قورئان خوێندنی